سڵاوتان لێ بێهاوڕێن. لەم وانەیە دە باسی پرینتکردن دەکەین، چۆن بتوانین نرخی پرینت بکەین، واتە نووسینێک بۆ نمونە ئێمە تێکسبۆکسێکمانە یاخود لێبڵێکمانە یاخود کۆمبۆکسێکمانە، چۆن بتوانین پرینتی بکەین. ئینشاءەڵا لەم وانەیەدا بە جوانی ڕوونی دەگەینەوە کە چۆن بتوانین نەڕێگەی پرینت دۆکۆمێنتەوە ئێمە ئیشی خۆمان جێبەجێ بکەین، واتە بتوانین چەند نرخی پرینت بکەین لێ کاتە هەوڕێیان. بۆ نمونە ئێستا دو تێکس بۆکس مێناوە لێرەدا، وەروە کۆم بۆکسێک مێناوە، دوو نرخم تێدا نووسیوە کە پێشت باسی هەرەمومان کردووە. باشان لێبڵێک مێناوە کە لێرەدا لێبڵە نووسیمە کوردستان. باشان لێرەدا دوو بەتن مێناوە، بەڵێ باونسڕیمەوە، دوو بەتن مێناوە بەڵێ. یەکیان بۆ ئەوەی ئیشی پرینتم بۆ کە ئەوەی کە بۆ پرینت پریڤیو. پاشان پێویستمان بە دوو کردارە کە لە بەشی تۆڵ بۆکس یادی بینووسی بۆ دێنێ، پرینت دۆکۆمێنت و پرینت پریڤیو دیالۆگ، پرینت دۆکۆمێنت و پرینت پریڤیو دیالۆگ. سەرتا لە بەشی پرینت دۆکۆمێنتدا ئێمە کۆد دەنووسین، ئەو کۆدە دەنووسین کە دەمانەوێت بۆ پرینتکردن بەکاری بێنین. لێرەدا بە شێوەی گرافیک ترایکاچمان بۆ داناوە، ترایکاچ بەوەی ئەگەر هەر ئیرۆرەکی هەبوو خۆی جارەی وایە لە خۆی ئیرۆ دەدات، ئەوە ئیرۆرەکە بۆ چاکات پێت ناڵێ ئەگەر ئیرۆرێکی زیادە بوو. لێرەدا باسی دەکەین بە گرافیک کردوومانە. بۆ نمونە کە ئێمە شتێک دەنووسین، دەمانێت ئەو نووسینەمە بۆ پرینتکە، ئەوە خۆی ڕاستەخۆ ڕەسمی دەگرێت و بۆمان پرینت دەکات. واتە بە شێوەی ڕەسمکردن بەبێ ئەوەی ئێمە هەستی پێ بکەین بە شێوەیەکی ڕێکوپێک بۆمان پرینت دەکەن. پاشان لێرەدا بەڵێ تێکس بۆکسی ون دۆت تێکس، ئەو تێکس بۆکسی کە ناومان لەسەرداوە، دوو تێکس بۆکسمانی ناوە بەڵێ. ئەمە تێکس بۆکسیە، ئەمەیان دوو، ئەمەیان کۆم بۆکسە و مشیان لێ بوڵێ. دەمانێم چوار نرخەمان بۆ پرینتکە. لێرەدا وتمان با تێکس بۆکسی یەک دۆت تێکس فۆنتەکەی جۆری فۆنتەکەمان دیاری کردو کە بە ئاریال نووسیمانە، تۆ دەتوانین ڕیگولەر بنووسی یاخود فۆنتی تر زۆرە دەتوانی بینووسی. پاشان لێرەدا حەجمی گەورە بچووکی ما نووسی و ئایا گەورە بێ یا بچووک بێ چەندێک بێ، ئێمە فۆنتی 16 مان نووسی و لێرەدا جۆرەکەی فۆنت ستایل مان نووسی و پاشان ڕیگولەر با نۆرماڵ بێ. دەتوانی بلۆت بۆ دانی، بلۆت واتە تۆخ ئەگە بتێ تۆخ بێت. پاشان لێرەشدا ئەمە بۆ ڕەنگەکان ئەم کردانە، واتە بۆ ڕەنگەکان ئایا بەچی ڕەنگە بنووسی. ئەمە ڕەش مان نووسیوە، هەموو ڕەنگەکانی تێدایە، تۆ دەتوانی ڕەنگی کە بنووسیەوە خۆی ڕاستەخۆ بۆ دێنێت. پاشان لێرەدا نیو پۆینت شوێنەکەمان نووسی و ئایا لە کوێ بێ، ئەمە نووسیمانە چل بە چل سەرەتا و زمان بادووکیان لەسەرەوە بێ. پاشان ئەمان گۆڕ بۆ شتا بۆ ئەوی تەنها بێتە خوارەوە، هەردووکیان لای چەپەوەی، واتە لە سوچی لای چەپەوەی، بەڵێ هەردووکیان لای سوچی لای چەپەوەی، بەڵام یەتە خوارەوە. واتە بۆ نمونە مەیان لەسەرەوەی، ئەمەیان کەمێ لە خواترەوە، ئەمەشیان خوار ئەوەیە و ئەمەشیان لە خواری خوارەوەی. بەو شێوەی هاوڕێیان بۆ ئەوی بە شێوەیەکی جوان دەربکەوێت. پاشان بەڵێ لێرەدا من تێکس بۆکسێک بوو، مەیان تێکس بۆکسی دوو بوو، تەنها دەتوانی ناوی تێکس بۆکسەکانە گۆڕی لەگەڵ شوێنەکەی، واتە ناوی کردارەکانە گۆڵ دەگۆڕی لەگەڵ ئەو شوێنەی کە دەتەوێت پرینتی بکەی. بەڵێ لێرەشدا کۆم بۆکسی یەکمان نووسیوە، پاشان ئەمە لێ بڵیوە بەڵێ هاوڕێیان. پاشان بەڵێ پاشان لێرەدا لە پرینت پریڤیوە بانگمان کردوێتەوە، واتە پرینت پریڤیو دیالۆگمان بانگ کردووە. پاشان دۆکۆمێنت یەکسانمان کردووە بە پرینت دۆکۆمێنت، لێرە یەکسانمان کردووە بۆ ئەوەی پێشەوەی پرینت کری ئێمە ببینینەوە، واتە بتوانین دەستکاری بکەین. ڕاستەخۆ پرینت نەکرێت بەبێ ئەوەی بزانین چی پرینت کردووە، واتە چۆنە شوێنەکەی، ئەنی ڕووی دیزاینەوە چۆنە، وا باشە پێشەوەی پرینت کری ئێمە ببینین. بۆی لێرەدا نووسیمانە پرینت دیالۆگ گۆشە با ببینرێتەوە کە لەمەی سەرەوە پێشتر یەکسانمان کردو بە پرینت دۆکۆمێنت. بەڵێ یەکسانمان کردو بە پرینت دۆکۆمێنت. پاشان تەنها بەتنی پرینت مامەوە لێرەدا نووسیمانە با بۆمە پرینت کات، ئەو کۆدەی کە نووسیمانە لەسەرەتادا لە پرینت دۆکۆمێنتتا، ئەم کۆدانە نووسیمانە با ڕاستەخۆ پرینتی بکات، بڵێ ئەوەی ببینینەوە، بڵێ ئەوەی ببینینەوە. ئێستا ڕەنی دەکەین هاوڕێیان. بۆ نمونە لێرەدا دەنووسم ناو، لێرەدا دەنووسم شار، بەڵێ لێرەدا دوو بەشەمە ئەیچ دەنووسم. بەڵێ دەمەوێت چوار نرخی کە ئێستا دیارن دەمانەوێت پرینت کرێ، پێش ئەوەی پرینت کرێ دەمەوێت ببینمەوە پرینت پریڤیو دیالۆگ. بەڵێ هاوڕێیان، بەڵێ ئەگەر دیقەت بن ناو شار ئەیچ کوردستان، بەڵێ هاوڕێیان بەو شێوەیە پرینت دەکرێن.
تو دەتوانی بینیتم لەوە بە پێی شوێنەکەی دەتوانین بجوڵێنی کە باسمان کردووە. بەڵێ، کە باسمان کردو دەتوانین شوێنەکە بجوڵێنی وەروە بۆ پرینتی ڕاستەخۆ پرینت دەکەیت لێرەدا ڕاستەخۆ پرینتی دەکات. هیوادارم سوودتان لێبینی وێتاوانێکی تر بەخواتان ئەسپێرم خواتان.